کۆنەدا بۆ خۆی مرۆڤ وا بیری کردوتەوە کە ئەو گەردوونە، یانی لە تێڕوانینی ئانیمیزمدا ئەم گەردوونە هەمووی زیندووە بە گیان و بێ گیانەوە، بە هەموو ئەستێرە و بە هەرچی هەیە لە گەردووندا، ئەوەی کە مرۆڤ بینیوێتی یان بیستویەتی هەمووی زیندووە و هیچ شتێک نامرێ لە تێڕوانینی ئانیمیزمدا. و لە هەرچی وەک ئەگەر بشمرێ جارێک تر لە وەرزێکی ترا زیندوو ئەبێتەوە کە زیاتر وەرزی بەهار و ئەمەیە و لە هەمان کاتیشدا ئەنیمیزم پێی وایە کە هەموو گردون یەک ڕۆحە، هەرچی هەیە لە پێکهاتەی گردوندا بە مرۆڤیشەوە هەر هەمووی، یانی بە گیانلەبەر و درار و درەخت و گژ و گیاشەوە هەر هەمووی، ئەستێرە و هەسارەکانیشەوە هەمووی بەشێک ینی ڕۆحی گشتی پێک دێنن. واتە ڕۆحی تایبەت، هەر بوونەوەرێک ڕۆحی تایبەتی خۆی هەیە و لە هەمان کاتیشدا ڕۆحێکی گشتی هەیە. ئەمە تێڕوانینی بنچینەیی ئەنیمیزمە.